ملی خوشایستان بۆ قسەکردنی زیاتر لە سەرەما بە تەشوان داودی کاندیدی ژمارە نوێی لیستی 266 شێتی نیشتیمانی کوردستان لە سۆدیو میوان مانەکە شوان سڵاو لەبێ سڵاو بۆ یەوەش بەڕێز خوێندنەوەتان بۆ تەقینەوەکە و خۆپیشاندانەکەی ئەمڕۆی دووبست چییە پێش قسەکردنمان پرسە و سەرخۆشی خۆم بۆ خانەوادەی شەهیدەکان و هیوای چاکبوونەوەی خێرا بۆ بریندارەکانە خوازم دیارە دووبست شارێکی گرنگە ستراتیژی گرنگە بۆ کەرکووک و بۆ ناوچەکە دووبست شارێکی دەوڵەمەنە پێگەیەکی کشتوکاڵی و گەشتیاری و سناعی و ئینتاجی نەوتیشی هەیە شارێکە دەوڵەمەنە لە ئاو دەوڵەمەنە لە کارەبا دەوڵەمەنە لە نەوت و دەوڵەمەنە لە جوانی سروشت بۆیە واکەوێتە نێوان سەر ڕێگای مسلو ڕێگای هەولێر و ڕێگای کەرکووک یعنی ناوچەیەکە لە نێوان ئەم سێ پارێزگایەیە بۆیە ئەم شارە ئەگەر خوێندنەوەیەکی جیپۆلۆتیکی بۆ بکەین شارێکی دەوڵەمەنە و چاوێکی زۆری لەسرە لەگەڵ ئەوەیە حدودی لەگەڵ ناوچەیەکی پڕ لە کێشە و سەرێشە هەیە کە ناوچە سونە نشینەکانی عەرەبە سونە نشینەکانە لە پارێزگای کەرکووک و کە ئەو ناوچانە پێگەیەکی بەهێزی توندڕە و تیرۆریستەکانن لە سەرجەم ئەو هێزانەی نەقەشبەندیەکانە و بەعسییەکانە و داعشە و قاعیدەی هەمووی لەو سنوورە کۆبۆتەوە بە دەلیلی ئەوەی کە لە ماوەی چەند مانگی ڕابردووە لە نەورۆزەوە بۆ ئێستا کۆمەڵی ڕوودا و لەو شارۆچکەیە ڕووی داوە سێ ئۆتۆمبیل تیا تەقنراوەتەوە و حەولی دانانی عبوە هەبوو ئەمە بۆمان دەرەکەوێ لەو شارە لاوازیە کە خاڵێکی لاوازی ئەمنی هەیە پێویستی بە بەدواداچوون و دۆزینەوە و معالجە کردنە بەڵێ بۆچی ئەمجارە بەو شێوەیە بێزاری و تۆڕی خەڵکییە و قەزایی لێکەوتەوە دیارە قەزاکە درکیان بەو خاڵە لاوازیە ئەمنیە کردووە و ئەوەش بۆتە جێگەی پرسیار کە سەرجەم هێزە ئەمنیەکانی ئەو شارە لە سوپا و لە پۆلیس و لە ئیدارە و بەدەستە لایەنێکی سیاسیەوەیە و لایەنەکە بە کەمتەرخەم و ئەو هێزانە بە کەمتەرخەم ئەزانن دیارە ئەو حادسەی ئەمڕۆ بەتایبەت ئەو خاڵی پشکنینە ئەو سەیتەرەیە کە ڕووداوەکەی تیا ڕووی داوە بە گوێرەی ئەو ڕێکەوتنە ئەمنیانەی کە هەیە هێزی مشتەرەکەی پێ ئەڵێن ئەو هێزە بێ لەو سەیتەرە بێ ئەو هێزە مشتەرەکەش لە نێوان چوار هێزی دیاریکراوایە کە هەردوو ئاسایشی کوردی یەکێتی و پارتی تێدایە لەگەڵ پۆلیسی مەحەلی لەگەڵ سوپای عێراقا دیارە ئەمڕۆ تەنها پۆلیس و ئاسایشی یەکێتی لەوێ بوونیان هەبووە دوو هێزەکەی تر لەوێ بوونیان نەبووە ئەمە خۆی جێگای پرسیارە لای دووبزیەکان لەگەڵ ئەوەیە کە ئەو کاردانەوە هەبوو کاردانەوەکان من پێم وایە بەشێکی حەقانە دیتیایە و بەشێکی تیایە کە جۆرێک لە کاردانەوە بووە و ئەکرێ مراجعە بکرێ من پێم وایە دادگا تۆمەتبار نییە لەبەرەوە چکە دادگا ئیسنادەکاتە سەر ئەو ئەوراقانەی کە لە پۆلیس و لە ئاسایشەوە بۆی ڕەوانە ئەکرێ لەلایەن ئەو هێزانەوە دادگا ئەوراقە خوێنێتەوە لەسەر ئەوراق بڕیارەدا دیارە ئەو هێزانەی کە لە ناوچەکەیە بوونیان هەیە کەمتەرخەم بوونە و ئەو خاڵی لاوازەی کە لە ناوچەکەیە بووەتە هۆی دزەکردنی ئەو ئۆتۆمبیلە بۆمڕێژکراوانە بە دیاری لە نەورۆز و لەم ڕۆژەیە کە لە بەرابەری لە ناوەڕاستی ئاهەنگەکانی هەڵبژاردنیان خەڵک لە جۆشدان و خۆشی و ئاهەنگگێڕانە دێن بە دیاری ئۆتۆمبیلی بۆمڕێژکراویان بۆنێرن خەڵک کاردانەوەی هەیە لەسەرەوەی کە خەڵکانێک ئەگیرێن و دواتر بەرەدرێن و خاستن بە تایبەت ئەمانە ئەو بنەماڵانەی گیراون خەڵکی گوندێکی ناوچەکان دیارە لە دوای پرۆسی ئازادی و تا ئێستا ژمارەیەک زۆر لەو بنەماڵەیە لە چی لە کارە تیرۆریستیەکان تیاچووە چی بەکاری تیرۆریستی ڕۆیشتووە یعنی بنەماڵەکان دیارن ناسراون کە تیرۆریستن خەڵکانێکیان لێ گیراوە بێ تەحقیق و بێ لێکۆڵینەوە لە ڕێگەی وەکو باسەکرێت لە ڕێگەی تەلەفۆن و دواتر لە ڕێگەی ئەوراقەوە ئەنرێتە دادگا لە دادگا بەرەدرێن ئەمە خۆی کاردانەوەی خەڵکێکی لێ
اکویت و کبریندارن که خوانیان در رجوع لام کاتیا و آبیت با او کاردانوانه به نظر اعتبار ور بگیره چونکه دوبزیکانش و کو همو خلقی کردستان حقی اویان هیه لآرامی و آسایش دابجین و بایان دابین بکریه بایان من با پیوستی ازانم پارزگاری کرکوک که لهمان که دا سروکی لیجنه امنیه لیجنه کلیه کولینه و پیگ بیهنه با دوزینه و او خال لوازانه و لو همان لیجنه او لیانانه که کم ترخمن دیاری بکرین و سزای خویان ور بکرین داواکاریان خستو ترو که بششیان تایبتن بلابردنی برپرسانی اداری و امنی قضاکوه ام داوایه بو چی؟ باسی اوم کرده و داوایه کاردانوه که لماوی کم دا اما سیم اوتومبیلی بوم ریش کراوه که روانه او نوچه اکره لو شوینوه یعنی خالی لوازی امنیت هیا و او برپرس اداری و امنیانه لو شاره هن برپرسن ل پاراستنی خلق، پاراستن لجیانی، مالو جیانی خلق بایا حقی و خویان های داوی گورنکاری بکن و حقی اوشیان های که گویان لیا بگیری و داوکانیان بگیری روایتی داوکانیان گویان لیا بگیری و جیب جیب کری بله یکی اگر لوحه کرانی او نوشی بیزار و تو رکر برلا کردنی چند تومت باری کرد که با مادی چواری تیرور در جی کرابون برای تو چه لپش برلا کردنی او تیروریستانه او چه مرام یکشی لپشتوه؟ دیاره ما و حالتی که تازه نیه لدوهی پروسی ازاد کردنی عراق و عراق با دوخی که شلجاوی زوراتی پر بود و صدان کس کجرا هزاران کس کجرا و هزاران کسش گیراون لو گیراوانی که تومت تکانیان بسرا ساغش بوتا و ازاد کراون لرگای جور و جورا بجورا و تنانت اوانی که درفتی ازاد کردنیان نبوا زمینیان بو خوش کراوا زندانکانیان بوش کنراوا بو اوی حل بین و تندین نمونش مانه تنانت لشاری کرکوک شاید درفت با زندانی تیرورست رخصین را و حالاتون یکی اگل کشا سرککانی امولاتی ایما ویا اوانی لسلکی پولیس و اوشتان اجولین ری لسلک سکمتر سلککانی تر برپرسنتی آیا لبر او من پیام ویا پولیس لم حالتی دوبز دا برپرسی یکما نک شونکانی تر تناند لبردانی او لاینانشا او دادگا اوراق بینی اوراق کانش لتحقیق و تحقیقی علی پولیس و علی جهاتی امنی و اروات بردم دادوار اوراق خوانی توا بلا متر لهمان کرده ام کردانوی خلقی که ابی ریزیلی بگیری و ابی تقدیر بو او خسارتانی بکرین و ابی بریالی تندرستش لسر داوا کاری کانیان بکرین شوان داودی کاندید ایجمار نوی لیستی 266 ایشیتین اجتماعی کردستان لکرکسواز بو زانیاری شروع کرد.